بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه. بە نیسبەت مانگی پیرۆزی محەڕەم یەکێکە لە مانگە پیرۆزەکان و کراوەتە سەرەتای ساڵی کۆچی. دیارە مانگی محەڕەم کۆمەڵێک ڕووداوی گەورە لە مانگی محەڕەمدا ڕوویان داوە. مەسەلەن بۆ نموونە ڕزگاربوونی پێغەمبەر موسا و بەنی ئیسرائیل لە فیرعەون و دار و دەستەی فیرعەون. خوای پەروەردگار پێغەمبەر موسا ڕزگارەکە، ئەوانەی کە لەگەڵ ئەودان بەنی ئیسرائیل ڕزگاریانەکە و ئەو فیرعەونەی کە ئیدعای خوایەتیە کرد خوای گەورە هەر لەو ڕۆژەدا غەرقی ئەکا و لە ناوی ئەبا. ئەمە یەکێکە لە ڕووداوە هەرە گەورەکان کە لە مانگی پیرۆزی محەڕەمدا ڕووی داوە. یەکێک تر لە ڕووداوەکانی مانگی پیرۆزی محەڕەم غەزای خەیبەر کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەوقی قەڵاکانی خەیبەری داوە لە مانگی پیرۆزی محەڕەمدا بووە کە جوولەکان لە خەیبەرا دەرکراون. یەکێک تر لە ڕووداوە گەورە و گرنگەکانی مانگی پیرۆزی محەڕەم شەهیدبوونی ئیمامی عومەرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، خەلیفە و جێنشینی پێغەمبەرە صلی اللە علیه وسلم لە مانگی پیرۆزی محەڕەمدا شەهید کراوە. یەکێک تر لە ڕووداوە گەورەکان شەهیدبوونی ئیمام حوسەینە ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە یەکێک تر لە ڕووداوە گەورەکان کە ئێستە کراوەتە هیجرەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە مانگی پیرۆزی محەڕەمدا نەبووە، بەڵکو ئەوترێ لە مانگی ڕەبیع الئەوەلدا بووە، بەڵام بۆ ئەوەی سەرەتای ساڵی کۆچی کە یەکەمین مانگی سەرەتای ساڵی کۆچی بە محەڕەم دەست پێکا بکرێتە سەرەتای ساڵی کۆچی، ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ سەرەتای ساڵی کۆچی کە مانگی محەڕەمە کە کراوەتە دەستپێکی سەرەتای ساڵی نوێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە هیجرەتی کردووە لە مەککەوە بۆ مەدینە، لە چێتە مەدینە ئەبینێ جوولەکەکان بەڕۆژوون. پرسیارەکە ئەمانە بۆچی بەڕۆژوون؟ ئەوانیش وتیان ئەمڕۆ لای ئەوان ڕۆژێکی پیرۆز و مەزن و گەورەیە، چونکە پێغەمبەر موسا ڕزگاری بووە و فیرعەونیش غەرق بووە. پێغەمبەر فەرمووی صلی اللە علیه وسلم ئێمە ئەولاترین بە موسا، فەرمووی ئێوەش بەڕۆژوو بن. ئینجا فەرمووی لە حەدیثێکان کە لە صحیحی مسلمدا هاتووە صیام یوم عاشوراء احتسب علی اللە ان یکفر السنە التی قبلە، ئومێدم وایە کە ڕۆژووی دەی محەڕەم واتە ڕۆژی عاشورا کە لە مانگی محەڕەمی پیرۆزدایە ئومێدم وایە کە خوای پەروەردگار گوناه و تاوانی ساڵێک بشواتەوە. ئەم هەموو ڕووداوە گەورانەی کە لە مانگی پیرۆزی محەڕەمدا ڕوویان داوە و تەنانەت لە حەدیسی پێغەمبەر هاتوو صلی اللە علیه وسلم باشترین ڕۆژوو لە دوای ڕەمەزان ئەو ڕۆژوەیە کە لە مانگی پیرۆزی محەڕەمدا ئەگیرێ و ئەوترێت لە کۆتایی تەمەنی پێغەمبەر صلی الله علیه وسلم لەو ساڵی کە ئیتر کۆتایەکەی وەفاتی کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی بۆ ئەوەی ئێمە جیاوازتر بین لە جوولەکە لە کردەوەکانمانە لەو شتانی کە ئەوانی کە ئێمە جیاوازتر بین ئەوان تەنها لە عاشورا بەڕۆژوو بن فەرمووی ئەگەر من مامەوە بۆ ساڵێکی تر من ڕۆژی تاسوعاش واتە نۆی مانگی محەڕەمیش بە ڕۆژووە بم بەڵام خوای پەروەردگار دەرفەتی نەدا پێغەمبەری خوا پێش وەبگەینەوە تاسوعا و عاشورا وەفاتی کردووە کەوابوو ئەم ڕووداوە گەورانە کە لە مانگی پیرۆزی محەڕەمدا ڕوویان داوە پێمان ئەڵێن کە مانگی محەڕەم مانگێکی پیرۆز و گەورە و گرنگە و ئەبێ ئێمەش موسڵمانانیش بە گەورە و گرنگ تەماشای بکەین. هەر کردەوەیەک کە موسڵمان ئەنجامی ئەدا، بەڵام زیاتر ئاماژە بە ڕۆژووی ئەو دوو ڕۆژە کراوە، ئەگەرنا ڕۆژەکانی تریش ئەکرێ مەسەلەن لە ڕووی ماڵ بەخشینەوە، بەسەرکردنەوەی فەقیر و هەژارانەوە، یان جێبەجێکردنی پێویستی موسڵمانێک، یان شەونوێژی زیاتر، قورئان خوێندنی زیاتر لەم ڕۆژانە، چۆن دە ڕۆژی سەرەتای مانگی زیلحیجە بە ڕۆژە پیرۆزەکان ناوەبرێ، مانگی موحەڕەمیش ئەو ڕۆژانەن کە بە ڕۆژی گەورە و پیرۆز و گرنگ ناوەبرێن.